ئەم کاتتان باش، بەخێربێن بۆ channel ی Learn and Explore. بە درێژای حەوت وانەی ڤیدیۆیی باس لە حەوت یاسای سەرەکی فێربوونی زمانی ئینگلیزی دەکەین کە حەوت یاساکە لەلایەن مامۆستایەکی ئەمریکیەوە بە ناوی ئەی جەی هۆگەوە دانراوە کە لە ڕێگەیەوە زیاتر لە 40 ملیۆن خوێندکار فێری زمانی ئینگلیزی بوون. ئێمەش دوابەدوای وەرگرتنی ڕەزامەندی لە ئەی جەی هۆگ بڕیارماندا ئەوت حەوت یاسایە بۆ ئێوە وەربگێڕین و بە هیوان کە سوودتان پێ بگەیەنین. بۆ ئەمڕۆش باس لە یاسای شەشەمی فێربوونی زمانی ئینگلیزی دەکەین بە شێوەیەکی سەرکەوتوو کە یاسایەکە وەک هەموو یاساکانی پێشوو یاسایەکی سادەیە کە دەقی یاساکەش دەڵێت کەرەستەی ڕاستەقینەی زمانی ئینگلیزی بەکاربهێنین بۆ فێربوون. لە یاساکانی ڕابردوودا ئەیجی پێی وتین کە کتێبەکانی مەنهەج بەلا بنێین و دوو خۆمانی لێ دوور بخەینەوە بۆ فێربوونی زمانی ئینگلیزی. ئەی کەواتە چۆن فێری زمانی ئینگلیزی ببین؟ بۆ ئەوەی بە شێوەیەکی سەرکەوتوو فێری زمانی ئینگلیزی ببین پێویستە کەرەستەی ڕاستەقینەی زمانی ئینگلیزی بەکاربهێنین بۆ فێربوونمان. مەبەست لە کەرەستەی ڕاستەقینەی زمانی ئینگلیزی مەبەستمان لەو شتانەیە کە بۆ قسەکەرە ڕەسەنەکان هەن یاخود زۆر نزیکە لەوەی کە بۆ ئەوان نووسرابن یاخود بۆ ئەوان دابین کرابێتن. بۆ نمونە کاتی تۆ تەوێت لە ڕێگەی خوێندنەوە فێری ئینگلیزی بیت کتێبی مەنهەج مەخوێنەرەوە، بۆ نمونە کتێبەکانی مەکتەب مەخوێنەرەوە یاخود ئەو کتێبانی کە بە دیاریکراوی باسی گرامەر و ئەو شتانە ئەکەن هەوڵمێ لە ڕێگەی ئەوانەوە فێری ئینگلیزی ببیت، چونکە لە ڕاستیدا سەرکەوتوو نابین بەم ڕێگایە. لەبەرئەوە زانین خوێندنەوە زۆر گرنگە بۆ فێربوونی زمانی ئینگلیزی یاخود هەر زمانێکی دیکە، بەڵام خوێندنەوەی ئەو بابەتانەی کە چێژمان لێ چێژی لێوەرەگرین، بۆ نمونە چیرۆکێکی ئینگلیزیە بەڵام چیرۆکە هەروەک ئاماژەمان پێکردووە پێویستە چیرۆکی ئاسان بێت بۆ ئاستەکەمان، واتە ئاست بۆ ئاستی ئێمە گونجاو بێت ئەو چیرۆکی کە ئەیخوێنینەوە، یان ئەتوانین ڕۆمانی ئینگلیزی ئاسان بخوێنەوە بەو جۆرە. بەڵام گرنگیەکە لەوایە کە تۆ چی ئەخوێنیتەوە، پێویستە ئەو چیرۆکی کە ئەیخوێنیتەوە ئاسان بێت بۆت و لە هەمان کاتدا چێژی لێوەربگری. بۆ نمونە توانیت ئەو چیرۆکانە هەڵبژێرە کە لەگەڵ تۆیا ئەگونجێت، بۆ نمونە چیرۆکی سەرکێشیەکە یاخود هەر چیرۆکی هەر جۆرێکە کە خۆت حەزت لێتی ئەو جۆرە چیرۆکە بخوێنەرەوە کە تۆ ئەتوانیت چێژی لێوەربگریت لە هەمان کاتدا سوودیشی لێوەربگریت. بەڵام پێویستە ئەومان بیر نەچێت کە پێویستە تەرکیزێکی زۆر زیاتر لەسەر گوێگرتن بێت، واتە 80% کاتەکانمان هەوڵ بین لە ڕێگەی گوێگرتنەوە فێر ببین. و ئەبێ ئەوەش بزانین کە ئایا گوێ لە چی دەگرین. بە هەمان شێوەی خوێندنەوە پێویستە ئەو بابەتەی کە گوێی لێ دەگرین بابەتێک بێت کە چێژی لێوەربگرین بۆ ئەوەی بتوانین لە هەمان کاتدا سوودیشی لێوەربگرین. بۆ نمونە کاتێک گوێ لە بابەتێک گری تۆ پێویستە سەوتی و کەسی کە قسە بۆ ئەوکە سەوتێکی خۆش بێ نەک سەوتێکی بێزارکەر بێ بۆ تۆ، و ئەو بابەتی کە باسی یەکا پێویستە بابەتی چێژبەخش بێ بۆ تۆ. یعنی بە شێوەیەکی گشتی، یعنی بۆ نمونە ئەو کەسی کە قساکە کەسێکی خەواڵو نەبێت کەوا لە تۆ بکار تااقەتی گوێگرتنەکەشە نەبێ. پێویستە گرنگی بە ئەو لایەنانە بی بۆ ئەوەی بتوانانی بە شێوەیەکی سەرکەوتوو گوێ بگریت و سوودی لێوەر بگریت بۆ فێربوون. ئەیجێ پێمانڵێ پێویست ناکە ئێمە گوێ لە ئەکتەر بگرین، واتە گوێ لە ئەکتەرەکان بگرین بۆ فێربوون. ئەڵێ پێویستە گوێ لە ئەو کەسانە بگرین کە بە شێوەیەکی ئیعتیادی قسە ئەکەن، واتە بە شێوەیەکی سروشتی، نەک لە کاتێکا کە هەتا کەلیمە لە 10 کەلیمە پێنجی لێ تێنەگەیت و پێنجی لێ تێبگەی، بەو شێوەیە سوودی لێوەر ناگرین. کەواتە پێویستە گوێ لەو کەسانە بگرین کە بە شێوەیەکی سروشتیانە قسە دەکەن. ئەگەر ئێوە هەرگیز گوێتان لە ڤیدیۆکانی ئەیجی گرتبێت لە مەبەستم تێگەن کە مەبەستمان لە کەسانێک کە بە ئاسایی قسە ئەکەن مەبەستمان لە چییە. لە بابەتی گوێگرتنا ئەتوانین سوود لە پۆدکاست وەربگرین بۆ ئەوەی کە بە شێوەیەکی سەرکەوتوانە فێری ئینگلیزی ببین. ئەیجێ ئەڵێت پۆدکاست زۆر زۆر باشە بۆ فێربوون و هەروەها هەر ئەتوانی سوود لە پۆدکاستەکانی ئەیجێ خۆی وەربگریت کە لە ئینتەرنێت ئەتوانی بەدەستی بهێنیت، زۆربەی پۆدکاستەکانیشی free ن، چونکە ئەتوانین بڵێن زۆربەی پۆدکاستە ئینگلیزیەکان کەسانی قسەکەری ئینگلیزی ئەتوانین بڵێن ئەتوانین پۆدکاستەکان ژمارەیەکی زۆر لە پۆدکاست بەدەست بین لە هی ئەو کەسانی کە قسەکەری ئینگلیزین، بەهۆیەوە توانین سوودیان لێوەربگرین و پۆدکاستەکانیش ژمارەیان یەکجار زۆرە و ژمارەی بابەتەکانیش یەکجار زۆرە. بەو ناتوانین گوێ لە پۆدکاستێک بگرین لەبارەی زانستەوە بێت، یان ئەگەر حەز لە وەرزش ئەتوانین لەبارەی وەرزشەوە، یان ئەگەر حەز لە هەر بابەتێک ئەتوانین گوێ لەو پۆدکاستانە بگرین کە لەبارەی ئەو بابەتەوەیە کە تۆ حەزت لێیەتی، بەهۆیەوە ئەتوانیت چێژ وەربگریت، زانیاری وەربگریت، لە هەمان کاتا ئاستی زمانەکەشمان بەرەو پێش بەرین. هەروەها audiobook یاخود کتێبی دەنگی ڕێگایەکی تری سەرکەوتووە بۆ مەشقکردن بە ئاستی گوێگرتنمان. ئەتوانین ئەو کتێبانەی کە حەزمان لێیەتی دەنگەکەی دابەزێنین یاخود دەنگەکەی لە شوێنێک پیا بکەین، دواتر گوێی لێ بگرین بۆ ئەوەی بتوانین لە ڕێگەیەوە سوودێکی زۆر وەربگرین بۆ بەرەو پێشبردنی ئاستی گوێگرتنمان و بەرەو پێشبردنی ئاستی زمانەکەمان بە شێوەیەکی گشتی. لە یاساکانی پێشووش ئاماژەمان بەوە کردووە کە پێویستە ئەو بابەتی گوێی لێ ئەگرین چۆن بێت. بۆ نمونە لە بابەتی audiobook ەوە تە کتێبی دەنگی، پێویستە ئەو کتێبێک کە گوێی لێ ئەگرین کتێبێک بێ بە هەمان شێوە چێژی لێ وەربگرین. بۆ نمونە توانین بە کتێبی مناڵ دەست پێ بکەین، دواتر گەورەتر و گەورەتر، واتە ئاستەکان بەرەو پێش بەرین وردە وردە، نەک ئەوەی کە بە کتێبێکی قورس دەست پێ بکەین کە نەتوانین لەبەر ئەوەی کە ناتوانین لی تێبگەین وامان لێکا چۆنڵی بێ ئومێد ببین و نەمانوێت واز یاخود واز لە فێربوونی زمانی ئینگلیزی بهێنین. بەڵام بۆ نمونە تۆ لە ئاستێکی پێشکەوتوی زمان فێربوونایت یاخود لە ئاستێک ئاستی زمانەکەت لە ئاستێکی پێشکەوتووە، تۆ توانی ئەو کاتە گوێ لە هەواڵەکان بگری لە CNN و BBC ئەمانە بە ئینگلیزی. هەواڵەکان بە کوردی زۆر خۆشن نۆرەوە بە ئینگلیزی. اینجا ئەتوانین سوود لە ئەو هەواڵانە وەربگرین بۆ ئەوی بەردەوام بین لە بەرەو پێشچوون، نەکەوی لە یەک ئاستا بمێنینەوە. ئەمانەی کە باسمان کردن زۆر گرنگن، چونکە ئەتوانین لە بەهۆیانەوە لە ڕێگەی گوێگرتنمان بۆ کەرەستەی ڕاستەقینەی زمانی ئینگلیزی قسەکردنی ڕاستەقینەی ئینگلیزیش بەدەست بهێنین. ئەبێ ئەوە بزانین کە کتێبەکانی مەنهەج لە ڕاستیدا ئینگلیزی ڕاستەقینەمان فێر ناکەن. بۆ نمونە وشەکاری کە لە textbook ێکا هەیە، یاخود کە ئەو گرامەری کە لە ئەو گرامەر و ستایلەی کە بە شێوەیەکی گشتی لە کتێبەکانی مەنهەجا هەیە، ئەوانە هەمووی بۆ نووسینن وەک لەوەی کە بۆ قسەکردن بن. کەواتە لە کۆتایی ئاڵین ئەوەی کە پێویستە ئێمە خۆمانی پێوە سەرقاڵ بکەین بۆ فێربوونی زمانی ئینگلیزی کتێبەکانی مەنهەج نییە، بەڵکو کەرەستەی ڕاستەقینەی زمانی ئینگلیزین. ئەم یاسایش وەکو تەواوی یاسایەکانی پێشوو یاسایەکی ئاسان بوو و هیچ قورسێکی تیا نەبوو. ئێستا هەمومان ئینتەرنێتمان هەیە، توانین زۆر بە ئاسانی کەرەستەی ڕاستەقینەی زمانی ئینگلیزی لە گوگڵ بەدەست بهێنین و دایان بەزین و سوودیان لێوەربگرین کە زۆر ئاسانە. یەک یاسای تر ماوەکەیش یاسای حوتەمە، انشاءاللە بۆ هەفتەی داهاتوو ئەوش بڵاوەکەینەوە، کۆتایی بە حوت یاساکە هێنین. تاوەکو ڤیدیۆیەکی دیکە، هیوان کاتێکی خۆشە بۆ گشت لایەکتان. خواتان لەگەڵ.